ئەما پێکەنینی سەرکەوتن و ئازادی و شادبوونەوەی بێریڤان ئەیوب بەخێزان و کەسوکارەکەی بێریڤان ئەیوب یەکێک بوو لە دەزیکراوانی بادینان کە بە بڕیاری دادگا دوای نزیکەی دوو ساڵ ئازاد کرا. باسی هەموو ڕێکخراوەکان دەکەم ئێدەرەوە و ئێناوەی وڵات تایبەتانی کوردانی دەرەوەی وڵات زۆر سپاسیان دەکەم کە پشتیوانەکی زۆری من بوون کوردانێ ناوەی هەرێم سپاسی پارێزارەکانم دەکەم تیمی پارێزارانی بادینان هیوادارم سەرجەم گیرەوانی بادینان بە زووترین کات ئازاد بکرێن و بە کەس سوپەریان شاد ببنەوە. دیار بوو کاتومەتەکان ڕاست نەبوون، تەنها من ڕەخنە لە دەسڵاتم کرد بوو، تەنها داوای حق و مافم وچەی هاوڵاتیانم کرد بوو، بەوەژی زۆر سەربەرزم ئەوە سەلمێنرە کە بێتوانم. بێریڤان ئەیوب دەڵێت لە زیندان بەهۆی مامەڵەی خراپی هێزە ئەمنیەکانەوە ماوەی 15 ڕۆژ لە ژووری تاکەکەسی زیندان کرام و بە شێوەیەکی نامرۆڤانە مامەڵەم لەگەڵ کراوە و دەشڵێت تووشی نەخۆشی شەکرە بووم و چاوەکانم خراپ دەبینێت. کەم جار لە تەندروستەکەی زۆر خراپ دەبم، بەڵام ئێستا کە شەکرەم تۆش بوو، تووشی شەکرە بوومە، چاوەکانم تۆزێ خراپ دەبینن. ئەوەیە وەزنم یەکەم جار زۆر دابەزی بوو لە بەرمانگرتن و شت کە ماوە 8 جارمانم لە خواردن کرد، داوای حەق و مافی خۆم کرد کە بەوەی کەیسەکەم یەکلایی بکرێتەوە و بێتوانی من بسەلمێنێ و ئازاد بکرێم. کە سەرەتا دەستگیر کرم بتەوێنێتەوە من لە ژووری تاکە کەسی کرم بۆ ماوەی 15 ڕۆژ، ئەوە شێوازێکی نەمرۆڤانە لەگەڵ منیان کرد. لەوێژی بووی سەبەبی ئەوەی کە تەندروستیم تێک بچێتن مامەڵەیان باش نەبوو، بەڕاستی لە ڕووی مرۆڤەتیەوە باش نەبوو لەگەڵ من. بێریڤان ئەیوب ژنە چالاکوانی بادینان کە یەکێکە لەو چالاکوانانەی بادینان کە لەسەر بیرڕای ئازاد و داواکردنی مافی هاوڵاتیان دەستگیر کرا بوو دوای 19 مانگ لە زیندانی ئازاد کرا. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.